سلاولا هوگرانی فلسفه لە ڤیدیۆی رابردوودا سەبارەت بە ئیپیکۆر و ڕوانگەی بە نیسبەت بەختەوەریەوە قسەمان کرد. ئەوڕۆ دەمانەوێت لەگەڵ فەلسەفەی ئیپیکۆر سەبارەت بە مەرگ ئاشنا بین. کەوابوو ئەمڕۆ سەبارەت بە مردن قسە دەکەین. بەڵام نامەوێت تازیە باری و شین و ڕۆ بکەین چونکە مەرگ لە ڕوانگەی ئیپیکۆرەوە حتمەن کارەساتێکی دڵتەزێن نییە. ئەو پێیوایە کە لە ڕاستیدا ئێمە نابێت نیگەرانی مەرگ بین. با بزانین بۆچی. لە مێژووی فەلسەفەدا بە زۆری مەرگیان وەک ڕووداوێکی ناخۆش پێناسە کردووە. نیگەرانین لە مەرگ لە نووسینەکانی زۆربەی بیرمەنداندا دەبیندرێ. مەرگ بە شتێکی گرنگ و جیانەکراوەی بوونی مرۆڤە. مەرگ بەشێکی گرنگ و جیانەکراوەی بوونی مرۆڤە. بۆچی دەبێت مەرگ بۆ مرۆڤ جێگای نیگەرانی بێ؟ لەبەرەوەی کە مرۆڤ ئاگادارە بەسەر مەرگی خۆیدا و دەزانێت کە ڕۆژێک دەمرێت. هەر ئەم ئاگادار بوونەش دەبێتە مایەی نیگەرانی و دڵڕاوکێی مرۆڤ. فروید دەڵێ ئەم بیرۆکەیە کە پێی وایە مرۆڤ دوای مردن ئیتر تەواو دەبێ و ئیتر بوونی نابێ، بۆ مرۆڤ ئەوەندە ناخۆش و تاقەت پڕۆکێنە کە ترس لە مەرگ دەبێتە هۆی ئەوە کە مرۆڤ خودا وێ نابکات. چونکە خودا بەڵێنی ژیانی هەتاهەتایی بە مرۆڤ دەدات. کەوابوو لە ڕوانگەی فرۆیدەوە خدا مرۆڤی نەئافراندووە، بەڵکو ئەوە مرۆڤە کە خودای لە زەینی خۆیدا ئافراندووە و ئەم خودایەش هەمان خودایەکە کە بەڵێنی ژیانی هەتاهەتایی دوای مەرگی بە مرۆڤ داوە. فیلسوفێکی تر بە ناوی هایدگر دەڵێ مرۆڤ بۆ مردن هاتوتە سەر دنیا. مرۆڤ دەژیت بۆ ئەوەی کە لە ئاکامدا بمرێت و لەبەرەوەی کە ئاگایە بەسەر ئەم ڕاستیەدا، نیگەرانی لە مردن بە شێوەیەکی خودئاگا یا ناخودئاگا هەمیشە لەگەڵ مرۆڤە. فیلسوفێکی دیکە بە نێوی پاسکال دەڵێ ئەگەر مرۆڤ زۆر هۆگری کایە و سەرگەرمیە، لەبەرەوەیە کە بتوانێتە ئەو جێگایی کە بۆی دەکرێ نیگەرانی خۆی لە مەرگ فەرامۆش بکات. شۆپنهاوێر دەڵێ کە مەرگ نیشانەیەکە لە پووچ و بێمانابوونی ئەم دنیایە. فیلسوفێکی دیکە بە نێوی مۆنتەین دەڵێ فەلسەفە یارمەتیمان دەدات کە فێربین کە چۆن بمرین، یان باشترە بڵێم کە چۆن بە پێشوازی مردنمانەوە بچین. کاتێک قبولمان کرد کە هەمومان درەنگ یا زوو دەمرین و هەڵبەت ڕێگاچارەیەکی دیکەشمان لەبەر نییە، لەوانەیە کە کەمێک دڵڕاوکێ و نیگەرانیمان بە نیسبەت مەرگەوە کەمتر بێتەوە. ترس لە مەرگ تەنیا چەمکێک نییە، بەڵکو تەجروبەیەکە، تەجروبە و ڕاستییەکی دەرونی، ڕاستییەک کە دەتوانێ هەموو بوونی ئێمە لەخۆ بگرێ. بەڵام مەرگ لە ڕوانگەی ئیپیکۆرەوە وەها ڕوخسارێکی خەمین و دراماتیکی نییە. ئیپیکۆر دەڕوانێتە سەرتر. هەر ناڵێک کە مەرگ جێگای نیگەرانی نییە، بەڵکو دەڵێ مەرگ لە ئەساسدا بوونی نییە، یعنی مەرگی هەر کەسێک بۆ خودی ئەو کەسە بوونی نییە. دەزانم ئەمە قسەیەکی زۆر سەیرە، هەر بۆیەش دەبێ زیاتر شی بکەینەوە. چاو لێ بکەن. ئیپیکۆر فەیلسوفێکی ماتریالیستە، یعنی تەنیا باوەڕی بە سروشتە، نەک جیهانی ئەولای سروشت. ئەو پێی وایە کە مەرگی هەر کەسێک بۆ خودی ئەو کەسە نییە، یان بوونی نییە، چونکە لە ئەساسدا مەرگ یانی نەبوون. ئیپیکۆر دەڵێ ئێمە تا ئەو کاتەی زیندووین خاوەن هزر و بیرکردنەوەین، بەڵام کاتێک کە دەمرین خۆ ئیتر نە شتێک هەست دەکەین نە بیر لە شتێک دەکەینەوە. کەوابێ نە خەمین دەبین و نە خۆشحاڵ، نە ڕازی دەبین و نە پەشیمان، نە شانازی بە شتێکەوە دەکەین و نە لە شتێک شەرمەزار. لەبەرەوەی کە ئیتر ئێمە بوونمان نییە.
دلی ایمل برل بدنیا هاتنیش نخمین بوین و نبختور چون که لبن رب لبن رتا بون من نبو دوایمی مردنیش ایتر بون من نابه که بمانه به بختور بین یا خمین بین کوابین نگرانی چشتی چین بوده به نگرانی نبون بین لگلوی که نبون یکسان به آرامی حتا حتایی لروانگی اپیکور و مروف هیچ کات مرگی خوی دو تجربه نکات لبروی که مروف تنیا جان تجربه دکات تاو کاتی که مروف ده جید مرگ بو او بونی نیا کاتی کش که مرد ایتر خو بونی نیا حتاکو مرگ تجربه بکات خو لآرا دانیه لگوره دانیه تاشتیک تجربه بکات مرگ خالی کتایی هستو تجربه یا دوای ام خالی کتایی ایتر مروف بونی نیه که دنگی که جولی به شتیک ببینید شتیک بون بکات بونی نیه که بیه بیر لرا بردو یا داهاتو بکاتوا کاتی که زمان بو مروف دگات کتایی نتوانه زمانی استاک تجربه بکات کوابو ناشتوانی مرگ تجربه بکات بکرتی مرگ چیشه مروف نیا لبروی که مروف هیچ کات مرگ تجربه ناکات نا بلشتی بترسین که هیچ کات تجربه ناکین دی تایر بو من روم بو کارسو کوتی اپیکور لگل مرگ زور آسایو لوجیکیه یعنی سرتا مروف چونیتی مرگ که مرگ که خوی بو خوی پناسه دکات لوشه و باو دگات که هیز دلیلی بو ترسان لمرگ نیا که تی دگات که مرگ تجربه کردنی نیا بلکو نبونو نمانی هر جور تجربه کردنی کیشا که دلی مرگ بو مروف نیا واتا مرگ بو مروف بونی نیا لراستیش دا تجربه ایمه لمرگ تنیا مرگی کسانه چی دیکه یا مرگی دورو برمان تجربه دکین بلان مرگی خومان هیچ کت تجربه نکین اگر چی بدوای مرگی نیزی کن من بیر لو دکین و کلوانه ایمش غوشگ بمرین اوشتی که لچمکی مرگ دا بو ایمه بجانا لدزدانی او کسانه که خوش من دوینو اوی که ایتر نتوانین لپناینده بونیان تجربه بکین قصه ان لگل بکین لگلیان پیب کنین لگلیان بجین اوی که ایم خمین دکات بوشایی که به هوی روشتنی اوان پیگ دید چاو لبکن ترسی ایم لمرک ریشه لزمیرو لاینی خوخوازی ایم دایا لراسی دا ایمه لبر او کسی که نماوه فرمیسک در رژین نک لبر جان و حزن خودی او کسا چون کسی که دمری ایتر نجان ده چشی و نخم ده بینه بو او کسی که دمری مرگ بجان نیا اوشتانی که بر لمردنی روددن بجانن واتا او کاتی که هشتا زیندوه کوابو جیان بو کسی زیندو بجانه از قضا مرگ بو او کسی که دمره بواتای رهابون لهر جور جانو رنده که با خاله که گرینگ باس بکم که تیک اپیکور دلی ترز لمرگ لزمیری خوخوازی ایمه دار ریشه هیا ما بستی اوانیه که غمی لدزدانی عزیزان لبر اوی که هل قلاوی خوخوازی مروفه کوابو هستی که نخوشو دبی ام هسته لخو منده بکوژین نه از قضا زور سروشتیه که با مرگی عزیزان من خمین بین او دلی تنیا آگاداری ام خاله بین که ایم لبر خو من خمبارین نک لبر اوان مرگی کسو کار من با ایم بجانه نک با خویان بجانه با او کسانه که هشتش زیندون چون که با خمین بون دبی بون من هبیه و لجیان دابین
لیر دا توشی حالا دبین که مرگی کسانی دی که ایم دخنه و بیری مرگی خو منو مشک من او خمی که لمرگی اوان من هیا دی هینه تا و سر مرگی خو منو دی شبحینه. لیر دا که اپیکور جخت لسر او دکاتا و که ایم هیت کات مرگی خو من تجربه ناکن. شتی که دی که کمروف خمناک دکاد او یک مروف پی خوش بو همیشه بجیتو حتا حتایی به بلام دبه ام آرزوی لخو من دور که نوا چون که لگل یاسای سروشت دجایتی هیو لدست ای مجدانیه اتو صد اوندش آگاد لخود به هم دیسان روژک هر دمری ایمن لمرگ ده ترسین چون که مروف بهاتنی مرگ هموش که لدست داد چون که جیانی لدست داد ده توانین خو من با پول و کار و راب واردن سرقال بکین و اونده خو من سرقال بکین که نگرانی من لمرگ لبیر بکین بلا من رگه چاره نیا رگه چاره دروست قبول کردنی اتی قبول کردنی اوشتی که لدستالاتی امدانی و نتوانین بیگورین و تا که رگه گیشتن با آرامیشا هلبت جوانی لمرگیش دا هیا چون که مرگ کتایی خم و جان و نخوشی و توری و بیزاری و رق و لخوبایی بون و پجیوانی و همو هست نرینه کانه و دیان کجینه توا. لمرگ دا هموش دیگ ونده بیت هر وحان نگرانی لخودی مرگیش ونده بیت. ایم نگرانی مرگین لبر اوی که زندوین بلام راز لبر اوی که زندوین نابی نگرانی مرگ بین. ترز لمرگ ترسان لداهاتوی اکا که هیچ کات ناگات چون که کات یکیش که بگات ایتر ایم بون من نیا که هاتنی تجربه بکین واقعیت جیانی ایم هر ام کاته یکا تیداد جینو زوربه دل راوکی ایم بوداهاتوی اکا که هشتا ناهاتو و هیچ کاتی جنایت ام دل راوکیانا ساتکان من لدستین نو ام دل روکیانا جیانی امرو من لدستینن چون که جیان هی استاکو لم ترکساتان دایا ایم دتوانین به همو وجود من و جیان تجربه بکین یا اوی که نا نقبی دل روکی کان من بینو لپنای جیان تیه پر بین لم ساتو استاک دا نبونو نقمی بیر کرنو و دل روکی بون هستی بدبخت بون من پیدا داد لم رو و بو خو من برپرسی بدبختی خو منین بوی تاک رگای زندو منو بواته راستقینو تاک رگای رهابون لترسو دل راوکی کن تاک رگا تارا قبول کردنی مرگو بیر کردنو لفلسفه مرگو تیگیشتن لوی که ایمه هیت کاد مرگی خو من تجربه ناکین نگران بون لمرک اویش لکاتی جیان دا وک اوده چیه که ایما نگرانی کار بین لکاتی پشودان دا نگرانی نخوشی بین لکاتی تندرستی دا نگرانی سبین بین بجگای اوی که لجیانی امرو من چیش ور بگرین زور سپاس لیوه هوگرانی فلسفه